گورگە بۆرەکان. ئێوە ئێستاکە خواوەندی ئاسنینی هەرە گەورەی ئەم ئاسمانەن. دۆزەخ لەگەڵتان ئافڕێ و لەسەر زەویش مردن خۆی جەنەڕاڵتانە و قوماندانە و پێش تاعوون و پێش ئافات و پێش زرێپۆشتان ئەکەوێ. کێ نایزانێ؟ ئێوە ئەتوانن هەمیشە ئاو بکوژن، دارستان و باخچە کێر کەن، شەقام کۆت کەن، وشە بەند کەن، قەڵەم بدەن لە سێدارە، ئاوێنەی هەتاو بشکێنن، سترانەکان بریندار کەن، لێرە و لەوێ وەکو جەستەی فەرخ و سپێ، جەستەی گوند و جەستەی بەفر و حیکایەت و جەستەی شەومان دابێژنەوە، کێ نایزانێ؟ ئێوە ئەتوانن نەهێڵن نان پێکەنێ و ئازار بنوێ، ئەتوانن ڕق وا هەڵچنن بیکەن بە شوورەی دەوری شار، خوێن بە ڕووبەر لە خۆبایی بوون بەرنە سەر کەپکەکانی نەجم و هیلال. ئێوە ئەتوانن ناومان و ناونیشانی مەموزین و ڕەنگی جادە و کۆڵانەکان بگۆڕن و بزرکەن و ناسنامەمان لە ناو چەکمەی ئەفسەرێکا بشارنەوە، بە کڵاوی ژەندرمەیەک دەموچاوی زۆر وشەمان بسڕنەوە. ئێوە ئەتوانن شعرمان دەربەدەر کەن، گوڵدانەکانی تیوڕەقمان ورد و خاش کەن، ماڵەکانمان بدەن بە کۆڵی دووکەڵ و دەبابەدا و بە کۆمەڵ بیانگوێزنەوە. کێ نایزانێ؟ ئێوە ئەتوانن ئازارمان لە پێکەنینی خۆتانا بتوێننەوە. ئەتوانن و ئەتوانن و ئەتوانن، بەڵام ئەوەی لە خەونی گورگە بۆرەکەی یەکەمەوە نەهاتە دی و ناشیەتە دی، ئەوەی هەرگیز پێتان ناکرێ سڕینەوەی ئازادییە لە ڕۆحمانا، کوشتنی عەشقی ئەبەدی دار و بەردە لە ناخمانا، ڕاماڵینی خۆشەویستی دیاربەکر و کەرکووکە لە دڵمانا، کۆتایی ئێمە کاتێکە کە کۆتایی هەناسە هات، یاخود باتان لە گفە خست، گەر توانیتان زریان بگرن، نەتانهێشت ئیتر خۆر هەڵبێ، نەتانهێشت باران دابکا و چەخماخەتان کەلەپچە کرد. ئەوەی کە هەرگیز ڕوونادا گواستنەوەی قەندیلەکانە، شاردنەوەی باڵای شەهیدە، کپکردنی باهۆزەکەی سروودمانە و نووشتانەوەی تیشکەکانی باوەڕمانە، ئەوەی هەرگیز نایەتە دی لەبیربردنەوەی مناڵی سەر قەمەیە و قیژەی خوێناوی ژنانە و ئەوەی ئایە و نابێ بە نا، ئەوەی ئایە و نابێ بە نا، کوژانەوەی ئایندەیە لە چاوی یەک بە یەکمانە.